دارایی خوێندکار بە هۆی ئەوەی کە باری دارایی خراپە نەیتوانیوە بخوێنێت. نوێنەری قوتابیانی ناڕازی زانکۆی ڕاپەڕینە و دەڵێت، قوتابی وامان هەبووە تەنانەت کرێی ڕێگای هاتوچۆی زانکۆشی پێ نەبووە. دواکەوتنی مووچە بۆ نزیکەی دوو مانگ کاریگەری لەسەر کۆی هاوڵاتی داناوە، بارودۆخی قوتابیانی زانکۆش لە ئاستێکی خراپدایە، بۆیە بڕیاری بایکۆتی هۆڵەکانی خوێندنیان داوە، سەرۆکایەتی زانکۆش تاکو دوای جەژن دەوامی ڕاگرتووە و کردوویەتیە پشوو. وەکو خوێندکارانی زانکۆی ڕاپەڕین بە حوکمی ئەوەی کە باری دارایی خوێندکاران زۆر زۆر خراپە، خوێندکاران کاتێک مووچە دابەش ناکرێت، کاتێک دەرماڵە دابەش ناکرێت، ناچارن بەوەی کە بایکۆتی هۆڵەکانی خوێندن بکەن. دوێنێکانە چەندان نامەم بۆ هاتووە لە خوێندکاران، یەکێک لەوانە خوێندکار هەبوو دیگوت من کە پارەی سێ مانگی پاسم نەداوە ڕاستی ڕووم نایە سواری پاسەکەش بم بێمە زانکۆ، بە حوکمی ئەوەیە ئێمەش بڕیارمان داوە تاوەکو دوای جەژن نێینەوە دام کردن. بازاڕ سست و لاواز بووە، کار و کەسابەت کەم بووە و لە هەندێک جۆری کەمالیات هەر نەماوە، فەرمانبەران و هاوڵاتیانیش دەسەڵاتداران لە ئاست ژیان و گوزەرانیان بە خەمسارد و کەمتەرخەم دەزانن کە قوتی ژیانیان بە بارمتە گرتووە. دواکەوتنی مووچە نەک بۆ فەرمانبەران، بۆ گشت چین و توێژەکان کارەساتە، هەموو سێکتەرەکانی ڕاگرتووە، بەڵام بۆ فەرمانبەریش کە داهاتی فەرمانبەر تەنها مووچەیە، بەڕاستی کێشەیەکی زۆر گەورەی بۆ فەرمانبەر دروستکردووە، فەرمانبەرمان هەیە لە شوێنی دوورەوە دێ ناتوانێ کرێی کرێی هاتوچۆکەی پێ نیە نەخێر نەوەڵا ئێمەش ناچارین لە گەیشتۆتە بینەقاقای هەموو فەرمانبەرێکی ئەم حکوومەتی هەرێمە بەڕاستی لە تواناماندا نەماوە چیتر دەوام بکەین چیتر ئیش و کاری خەڵک ڕاپەڕێنین. تەماشا بازاڕەکەی کە کەسی لێ نییە وەڵاهی ئێواران ئەوەی دێت بە نیو کیلۆ بە کیلۆ شتی دەباتەوە جار ئێستا هەر بۆ خۆم جاران بە سێ زەرب چوار زەرب دەمبردەوە بەس بەخوا ئێستا ئەگەر تا میوە نەبڕێ تا شتەشکە نەبڕێ نابەمەوە. بۆچی؟ ئەی لەبەرەوە پارە نییە. نەوەڵا لەوەتی ڕەمەزانە دوو ڕۆژم ئیش نەکردووە. ئەی پارە بە چیا بێ؟ ئەوە شەش مانگە مەعاشی نەداوە. لە سنووری ئیدارەی ڕاپەڕین بەشێکی زۆر لە فەرمانبەران بایکۆتی دەوامیان کردووە، بەو هۆیەوە فەرمانگەکان لەنێویاندا، بانکی خانووبەرە، بەڕێوەبەرایەتی گشتی کارەبا، دادگاکانی پشدەر و ڕانیە و حاجیاوا و بەشێکی زۆری نەخۆشخانە و مەڵبەندە تەندروستییەکان پەکیان کەوتووە و وەک دەبینن داخراون. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری ڕاپەڕین.